بن یەکگر و یەکپارچە بن و بە هەر شیوەیەک دەتوان دژی ڕێژیمی خومەینی خەبات بکەن، چونکە ڕێژیم کزە و ئەگەر هێزێکی توانە بێتە مەیدان دەتوانێ بیڕوخێنێ. ئەو هێزەش تەنیا دەبێ لە گەلانی ئێران پێک بێ، تەنیا دەبێ لەو شۆڕشگێڕانە و خەباتگێڕانە پێک بێ کە ئامادەن بۆ ڕوخاندنی رژیمی خومەینی و هێنانە سەرکاری رژیمێکی دێموکراتی لە هیچ فداکاریەک دریغ نەکەن. هەروەها داوام لە خەڵکی شار و گوندەکانی کوردستان ئەوەیە هەر وەک جاران یارمەتی ئەندامانی حیزب و پێشمەرگەکان بدەن و بیان پارێزن، چونکو ئەوان دەبێت بزانن کە حیزبی دێموکراتی کوردستان بۆ ئازادی و بەختیاری ئەوان خەبات دەکا. پێشمەرگە کە شەهید دەبێ بۆ ئازادی ئەو میللەتەیە کە خۆی بەخت دەکا و شەهید دەبێ. ئێمە هەموومان کە لەو شاخ و داخە تووشی سەدان سەختی و دژواری دەبین بۆ ئەوەیە کە میللەتەکەمان ڕزگار بێ، بۆ ڕزگاری ئەوانە کە تێدەکۆشین. کەوابوو هەق ئەوەیە هەروەک جاران تەنانەت زیاتریش یارمەتی پێشمەرگە و ئەندامانی حیزب بدەن و بیانپارێزن لەبەر هێرشی دوژمن و لە واقعدا ببن بە کەڵایەک کە لە پشت ئەو قەڵایە پێشمەرگە و ئەندامی حیزب بتوانن تێکۆشانی خۆیان بەڕێوە بەرن. پەیامم بۆ کادر و بۆ پێشمەرگە و بۆ هەموو ئەندامانی حیزب ئەوەیە کە ئینزباتی خۆیان بەرنە سەرێ، رێک و پێکتر کار بکەن، چۆنیەتی تێکۆشانیان بەرنە سەرێ. زەربە لێدان لە دوژمن باشە، بەڵام خۆ بپارێزن لە هێرشی بێ سوود و پر زیان. پایگای دوژمن گرتن باشە، بەڵام بە هەر نرخێک باش نییە. پایگا گرتن و بە گشتی زەربە لە دوژمن دان زۆر باشە بە شەرتێک نرخی گران نەبێ. نابێ لە بیرمان بچێ کە پێشمەرگە و ئەندامی حیزب و بە تایبەتی کادری حیزب سەرمایەی هەرە بە نرخی ئەو حیزبە و ئەو میللەتەیە و نابێ بە خۆڕایی بە فێرۆ بچێ. زۆر بەجێیە کە دوژمن غافلگیر بکەن پێشمەرگەکانی حیزب، بەڵام نابێ غافلگیر بن. نابێ لە بیر بکەن چ ئەندامی حیزب و چ پێشمەرگە کە پشتیوانی هەرە سەرەکی ئێمە کۆمەڵانی خەڵکی کوردستانن. پێشمەرگە دەبێ هەموو کاتێک لەگەڵ خەڵک برایانە و دۆستانە بجوڵێتەوە. چونکە خۆی ڕۆڵە و خۆشەویستی ئەو خەڵکەیە. نیشان بدەین کە لە کوردستان هێزێکی سەربەخۆین، قایم لە مەیداندا بەرامبەر بە ڕێژیمی خومەینی ڕاوەستاوین. نەک هەر ئەوە، دەبێ نیشان بدەین کە توانای ئەوەمان هەیە زەربەی توندتر لە ڕێژیم بدەین. عاملی کورد وەک هێزێکی سەربەخۆ دەبێ خۆی لە مەیدانی خەباتدا بە تەواوی دەربخا. ئەرکی دووممان ئەوەیە کە هەروەها کە باسی کرا مەسەلەی کورد، داخوازەکانی گەلی کورد لە دەرەوە بە باشی بناسێنین و لەو دەرەتانە کە پێک هاتووە زۆر بە چاکی کەلک وەربگرین بۆ ئەوە پشتیوانی بیرورای گشتی جیهانی، رێکخراوە سیاسیەکان، تەنانەت دەوڵەتەکانیش بۆ لای گەلی کورد رابکێشین. ئەرکی سێیەممان ئەوەیە کە لەگەڵ هەموو هێزە دێمۆکراتەکانی ئێرانی بۆ دێمۆکراسی و ئاسایش و ئاشتی کە داوای 90 لەسەدی دانیشتوانی ئێرانە تێبکۆشین. هەوڵی خۆمان بۆ پێکهێنانی بەرەیەکی پان و بەرین درێژە پێ بدەین. بەرەیەکی پان و بەرینی دیموکراتی پێک بێنین کە بۆ پاش ڕێژیمی خومەینی. ئالتەرناتیڤ بێ، چونکە دەبێ دیسان تکرار بکەمەوە کە بەداخەوە لە حاڵی ئێستادا ئێمە ئالتەرناتیڤمان بۆ رێژیم نییە، ئۆپۆزیسیۆنی دێمۆکراتی نەیتوانیوە ئالتەرناتیڤێکی ئەوتۆ پێک بێنێ کە دێمۆکراتیک بێ کە بتوانێ پشتیوانی زۆربەی زۆری گەلانی ئێرانی بۆ لای خۆی ڕابکێشێ. ئەوانی دیکەش خارج لە ئۆپۆزیسیۆنی دێمۆکراتیک کە هەن، هەروەها کە کوتومە ئاڵتێرناتیڤ نین و شانسیان نەماوە. کەوابوو لەو وەزعە هەلومەرجە ناسکەدا ئەرکی سەرشانمان قورسە. هەرچی ئەرکی سەرشانمان قورسترە، ئەوەندەش ئاسۆی خەبات ڕوونترە و دەتوانم بڵێم کە من ئەمساڵ زۆر زیاتر لە ساڵانی پێشوو خۆشبینم و سەرکەوتن بە نێزیکتر دەبینم.